خواي پروردگار لسورة التوبة آياتي 122 دفرمي وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. پروردگار من سبحانه وتعالى لم آتي إجمال 122 سورة التوبة لدواي آتكاني باسي جهاد تيكوشان لبناوي خوادا ئەوەندەهانی مسلمانانی دابوو بۆ ئەوەی خەڵک بەخوێنی خۆی ئەو قەوارە مسلمانیەتی بەسەرکردایەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە مەدینە بنیاد درابوو و بە سەدان شەهیدی بۆ درابوو بیپارێزن خەڵکەکە بەهۆی ئاەتەکانی سوڕەتی ئەتتەوبەوە وا دڵی گەرم بوو خەریب بوو هەمووی ناوی خۆی دەنووسی شمشێرەکانی ئامادەکە و بڕوا بۆ بەرەکانی جەنگ و جیهاد دژی فارس و ڕۆم. خوای گەورە ئەو هەڵەیە ڕاست کردەوە فەرمووی ئاوا نابێ ئێوە ئەگەر دڵسۆزی دینی خوان ئەگەر دەتانەوێت ئەو کیانە مسلمانیەتی بەسەرکردایەتی پێغەمبەر صلی الله عليه وسلم لە دەوڵەتی مەدەنی مەدینەدا بەرقەرار بووە ئەتانەوێت خۆشبەختی دنیا و قیامەتتان بەنسیب بێ نابێ وا بکەن ئەبێ خەڵکی پۆلێن بن کۆمەڵێک خەریکی دیفاعکردن بن لە خاک و خەڵک و دین ئەوانەی هێزی چەکدارن بەڵام نابێ بۆ دڵگەرمی ئێوە بێ ئێوە هەمووتان بڕۆن. خوای گەورە فەرمووی پێویستە کۆمەڵێکتان بمێننەوە لیەتەفەقەهوو فی الدین دانیشن بە وردی دیراسەی ئەم قورئانە بکەن لێی حاڵی بن و پاشان ڕێنمایی خەڵکی پێ بکەن ئاگاداریان بکەنەوە لە لاڕێبوون لە عەزابی خوای پەروەردگار لەو شتانەی کەوا بەدبەختی دنیا و دوا ڕۆژی پێوەیە. مفەسرینی قورئان لەسەر ئەم ئاەتە زۆر قسەیان کردووە. ئەوەی کە من بە خزمەتی تەفسیرەکانیان گەیشتم لە ناویاندا گوڵبژێرێکم کرد تەفسیرەکەی عەلامەی بەناوبانگی ئیسلام عەبدوڕەحمان ناصر السەعدیە. ئەو زاتە تەفسیری هەموو قورئانی لە یەک کتێبدا کردووە یەک کتێبێکە تەفسیری هەموو قورئانیشی تێدایە بەڵام ماشاءالله زۆر پڕبەرەکەتە. تفسيركي ناوي تيسير الكريم الرحمن في تفسير كلام المنان للا بريد 459 تفسيركي دا لتفسير أماتي سورة التوبة دا فرمي وفي هذه الآية دليل وإرشاد وتنبيه لطيف لفائدة مهمة دا فرمي القرآن أو دا عجيبة چونك كلامي خواهي بشرني بزلم آية دا بلغو ڕێنوێنی و ئاگادارکردنەوەیەکی زۆر نەرم و جوانی پێبەخشیوین بۆ بابەتێکی زۆر گرنگ وهي أن المسلمين ينبغي لهم أن يعدوا لكل مصلحة من مصالحهم العامة من يقوم بها. مسلمانان بۆ هەر کارێکی پێویست بە دین و بەژینیان پێویستە کۆمەڵە خەڵکێک دابین بکەن هەر یەکە لە پسپۆڕی خۆیدا ئوممەد واجبە لەسەری هەر نەتەوەیەک دەیەوێت بمێنێتەوە هەر قەومێک دەیەوێت بمێنێتەوە هەر ئاینێک دەیەوێت بمێنێتەوە قورئان بەم ئاەتە ڕێنمایی هەمووان دەکا هەر حەزارەتێک دەیەوێت بمێنێتەوە ئەبێت لەناو خۆیدا بۆ هەر بوارێکی پێویستی ژیان کۆمەڵە خەڵک دابینکە.